زۆر باشە بەڕێزان ئەگەر ناودیت لە پێشتوانین کە باسی ڕابردوێت نەمتوانی یا نەمدەتوانی چاوددا دەخێت دەڵی کودن بۆ هەردووکیان بۆ نمونە دەڵی بەیانی نەمتوانی کلیلەکان ببینمەوە I couldn't find my keys this morning okay I couldn't find بەڵام نەمدەتوانی جا لە هەر چۆن نەمدەتوانی و زیاتر شی دەکەمەوە لە هەر چۆن نەمدەتوانی و جۆلە بوو دەبێتە couldn't بۆ نمونە کاتێک منداڵ بووم نەمدەتوانی مەلە بکەم when I was a kid I couldn't swim okay بەڵام ئەگەر ناودیت لە 95% شوێنەکان دەبێتە can't لە 5% دەبێتە won't be able to ئەگەر بوونی داهاتووی لێ هات ئێستا شی دەکەمەوە یانی چی بۆ نمونە دەڵێ ئێستا ناتوانم قسە لەگەڵ بکەم چۆن خەریکی شۆفێریکردنم I can't talk right now I'm driving okay ئێستا یا بۆ داهاتوش دەتوانین کەڵکی لێ وەرگێڕ بڵا من هەفتەی داهاتوو ناتوانم بێم بۆ میوانەکە یا سبەیە ناتوانم بێم بۆ میوانەکە دەڵێ I can't come to the party tomorrow okay 95% هەر can't ئەگەر ناتجۆلێ بوو بڵە can't لێیگەرە لەو شتانە بەڵام ئەو 5% ئەگەر هەستی پێ بکە ئێمە ئێستا توانایەکەمان هەیە ئەگەر لە داهاتوو شتێک بقەومێ و توانایەکەمان لێوە گیرێتەوە ئەلەوێ ڕایگی ناتوانین لەوێ حەقت نییە بڵێ can't I won't be able to بۆ نمونە دەڵێ ئێستا توانایم هەیە بێم okay بەڵام دەڵم ئەگەر باران ببارێت ئیدی ناتوانم بێم if it rains I won't be able to come okay بۆ نمونە یا دەڵێ ئەگەر ببمە 90 ساڵی چی ناتوانم هەڵم when I turn 90 I won't be able to run okay الان حەقت نییە بڵێ I can't run okay دەڵێ I won't be able چون توانایەکەم لە داهاتوو لێ وەردەگیرێتەوە won't be able to کەواتە لە خۆتان قورزمەکە نابوو دەبێتە couldn't نابوو لە 95% شوێنەکان دەبێتە can't okay 5% یەکە بۆنی داهاتوو لێمان وەرگیراوە لە داهاتوو دەبێتە I won't be able to فەلسەفەکەی و کە پێخۆشە من لە ستۆرەکەم ستۆری ئینستاگرامەکەم ئەوڕۆ فەلسەفەکەی شی دەکەمەوە بۆچی ئاوە بۆ ئەوانەی کە پێیان خۆشە